وطن لبل امريكا واوستا لكردستان درنجا وزم سعد سند دوازده ونيو شوية ونيا دوازده ونيو شوية لكن من سي ونيو نيورانا يا بس او او طلبه دليت لو بسياري او قلت ما اگر رستي خوز جا كاركي تواو كذبا بكين شواز راجع عند بيت تسم در دكتور لو سي راستا خو نيجوت يبكن راجع عندني نزيك اگر دیاری بکن هنجی سیراز دبی او زخوی او غلطه او ها او هانیه لبس استفید دلین او ان کلا بکلوری چنده ها زاری جوا هینا ایتیانو او رسته ایدی ایتیانا تو دبی کم زب زانی او زا یان راگان نی دین نو دلی بکدانان یان دانا این دکی راگان زور بی زارو هایا او ایدی نه او دیاری ایت کس گمانی نیا دانانیه بس دی بزانی چه دانانیه چشا چه دانانیه که ها دانانیه چهانی انا او خوزگا کارکی تواو کرده با؟ ها؟ نزی چی دانانیه؟ نزیک اوی مکنه او سی پیدرن ویدیو شد راسته با اوی صاحب کین او نزی چی دانانیه است اما دشت من درست کردی یا هر دی درست دکینه او او زبا باشی لود با دیار دکین یعنی او رسته هر دی لیه درست دکین او زبا باش لیه دیار دبی شککوا با اوی راش کینه او تماشا او رسته ما دائما او هذا كاين لا فير كردني خومان يناو فيديو كان طلبه كامل يسوي لي راهتنا طواو كرد با هم وي او يدين طواو كرد با كي دينين او بخوي رقم سندوز رقم يك مان هي تاع دي يك دو سي سار انت شش هفت زهشت نو دا طبعا ليره را دیما که دخوازیه لبر و داری خوزگه کارکی تاوک یعنی او دخوازی لسر او اوانو خوم خومن نکری بس لسر کسی دومی تاکو کو دکری یعنی تو ایو دخوازی کنه سر دکری لوی او بسی وی دکم او این ضرب یعنی هیز نیه دخوازی نه پایم کنه دخوازی او کاری لبو کسی سه میتر تو این لبو کسی دوم دومی تاکو کو بی کنه دخوازی مثلا بره تواو بکن تواو بکن بس او لیره بکری او رسته داره خوزگه کارکی تاو کرده یعنی او ایشه که بکرد بلو یه لسره بیده خوازی من پی نکرده بس رقم یه چی وی چیه بخوی کارکه لطه هاتیه تاو نه هم تاوگه که چیه تاو کردن زور زور آسانه تاو کردن هر تاوگه که بس نونه که ایلیه که بخوی دفت رقم یه تاو کرد لبو که سیمی تاک با مرزه تاو کرد چیه یعنی رابردوی نزی چی بس اون دادون اسم را نز تازه رابر دوی نزی چی را گهندن چکا دو زحمت نسینی هوایی دو هم دبتا چه تواو کرد دو یعنی هر تواو کرده که تیده ده بس اوی لو زیاد داری دو تواو کرد دو او چیا رابر دوی تواوی تا بزن سم تا را گهندن لکنما سیم چیا رابر دوی بردوامی را گهندن دبتا چه تواو دکرد ها دبی اوی بونسنه چکا دکتا نبیه و که تواو دا کرد هر تواو کرده که ایتی ده از امعده ها او کرده که او تواو که او ده جدای دکاته و او ده که دفتا رابردوی رابردوی بردوامی را گیندن سارم رابردوی دوری را گیندن دفتا سه تواو کرد بو تواو هر تواو کرده که یه بو چی پیو دنی تواو کرد بو نه تواو کرد تواو کرد و تواو دا کرد تواو کرد بو پینزم پینزم و ششم و حفتم رابر دو دانانی کنن داری لو لرابر دو راگه این نکن سر من هی دکتو لو لرابر دو دانانی کن سی من هی دکتو لدانانی رابر دوی بردوامی دانانی من نیه لو اقلق کمی کردی رابر دوی بردوامی دانانی من نیه بز نزیک من هی دبتا چه تواو کرد با تواویش من هیا تواو کرد بیت تواو کرد بیت دوریش من هیا تواو کرد بوبا بوبای پیوه ها اوز هشتم و نیم رانه بردو کنه هشتم رانه بردوی را گنه یعنی زور بشه او سی تیکل دکن لگر هشتی زور بی زور تن چنده ها پس یاری بکلوی لسر اوی در زیان لگوی شد که او دوی تیکل یعنی تیلیتن انگوش بزور طلبه بری پولی دوازده اوانی که اگه انلو موفاینیه بری طواو ده کرد داری رانه بردو ولو رانه بردو نیا رانه بردو جنیا رانه بردوی بردوامی راگه انیا رانه بردو که چه زاین دبتت سه اگه طواو
لە تەواو کردن ڕانەبردووی دروستکەین لە بۆ کەسی سێمی تاکات تەواو دەکات ئافی تەواو دەکات تەواو زان فەرقی گەلە گەلەک زۆرە تەواو دەکات لەچێ زۆر فەرقی هەیە طبعاً ما وانا يرمى أنها مو يبقى كسيمي تاج دوستي يعني بكي كسي يكمي تاج يعني خوم دلهم تواوم كرد تواوم كردوا تواوم دكرد تواوم كردبو تواوم كردبا تواوم كردبي تواوم كردبو با تواوم تواو دكام أو هاي اللي ده يعني أول شيء عم بس ده كي بقلبو رانا بردوي دانين دري تواو بكات تواو بكات أبي أنا زور أصلاً قرر بردوي اگر رانه بردوی راگه نکد زانی اکثر رانه بردوی دانه نکد زانی تواو بکن بس دیکی دکی به باشا او اوی انگوت من دیم دروز نکره داخوازی لکنم دیم چون که کسی سیمی تاکا او زا اوان چه هانه هی نکنو او تواو کرد باید چه هانه استالیره رقم چند دا بابا رنگ چکر کن او تا رقم پینزا پینزا یعنی چی لیره رقم پینزیا رابردوی نزیچی دانانیا رقم شش رابردوی تواوی دانانیا رقم هفت رابردوی دوری دانانیا اوان تواو کردبان هنا ایتو که رابردوی نزیچی دانانیا اتو چی دیگه راگان دبی برانبرکیو ببینیو برانبرکیو چیا رقم یکا تواو کرده تواو کردی تێدا لێرە نوستی تەواو کردووە ئەوە رەقەم دووە بینوستی کارەکەی تەواو دەکرد ئەوە رەقەم سێیە رابردوی بەردەوامی ڕاگەیاندنە نوستی کارەکەی تەواو ئەو دووە تێدا ئەوەتە ئەوە هەوە سی هەوە سی رەقەم یەکە بەخۆی لۆیە وەڵامی سی ڕاستە ئەو جار ئەو تەڵەبە گۆتبووی گۆتبی تۆ لۆ سی ڕاستە خۆ دیاری نەکردیە ئەوەیە دەزانین طبعا پێویست ژناکە دیاری بکات چەندەها پرسیارن لە بەکەلۆریا هینایتەوە ئەوە دلیلی ئەوەیە ئەو تەڵەبەیە فەقیری ئاگای لە بەکەلۆریا نیە چ ئەوەندە بە شتکە خەریکیان کردیە ئاگای لە بەکەلۆریا گەلان لە بەکەلۆریا زۆر جارەوەهایان هینایتەوە پێت نارێ بکەیە چ شێوازە چ ڕاگەیان بەس ئەو دەیەوێ ئەتوو بە خۆت بزانی لە دانانیەکەی چ شێوازەکەن نزیکە یان تەواوە یان دوورە بەرامبەرەوی دەیکێ پێگەیشتی يعني هسه اگه بیگوت با خوزگه کارکی تواو کرده بو با اما چما حال دبشه او وقتی تواو کرده بو من حال دبشه چکه او برام بری که رقم زارکه یعنی رابردوی دوری را گندن تواو کرده بو رابردوی دوری دانانیش بو با اکه ادی تواو کرده و کنجین راز دبو اگه لرست اصلا که بیگو با خوزگه کارکی تواو کرده بیت او ها کارکی تواو کرده بیت او زده بوا کارکی تەواو کردووە چکە ئەوە تەواو ئەوێ هێشتەوە یعنی دەی بەرامبەرەکەی بینیەوە زۆر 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 گرنگە ئاگەر لەوەی بیوە چی ڕستە چی دەگۆڕی لە ڕێژە دانانیەکان دەیکەی ڕاگەیاندن لە ڕابردووەکان دەی بەرامبەرەکەی ببینیەوە ئەوە زۆر زۆر گرنگە ئەمە لێی ئەو پرسیارە ماوە چکە تەڵەبە زۆر لەوەی غەڵەت دەکەنە تا پێیان بڵێین ئەو غەڵەتەی مەکەن ئە لەسەر ئەوەش پرسیارەش کەشمان دانایە شتە چ کەشی کوردیمان تێکردیە بێجگە لەو ڕێژانە ئا چەند کەس ڕاستیان کردیە جەماعەت لێرە لەو پرسیارەی ئەوە وەڵامی ئەو پرسیارە دایتیانەوە بەخۆی سی ڕاستە تەنها یەکیت لە نیوەی زیاتر ڕاستیان کردیە 156 لە 263 کەسی سیان هەڵبژاردیە زۆر ئەو 127ەیە بەوەی وەبوونی ئاگایان لەوەی نیە 127 ئاگایان لەوەی نییە کە دەبێت تو لە دانانیەکەی ڕێژەکەی ببینیەوە بزانی چهانە نزیکە تەواوە دوورە ئەو جە لە بەرامبەرەکەی وی وە چوی لێ بکەی لە ڕاگەیان نەکەش ئەگەر لە دانانیەکەی مەسەلەن دوور بوو لەوێش بیکە دوور ئەگەر تەواو بوو لەوێش بیکە تەواو ئەگەر نزیک بوو لەوێش بیکە نزیک طبعاً لە دانانی بەردەواممان نیە ڕابردوی بەردەوامی ڕاگەیاندن لێ ئەوی ئەوە ناکەن ئەو قەت هەڵنابژێری وەکو وەڵامی ڕاست ئەگەر مەسەل ئێستا لێرە تەواو دەکرد هەرگیز تەواو دەکرد لێرە وەڵامی ڕاست نابی ئیلا ئەگەر ئەوانەی مەسە ئەو دوای بەڕانە بردوو گۆتبی تەنە تو ناچاری ئەوی هەڵدەبژێری ئەو قەڵە چکەشی نوسیبی شتە چکەیە ڕانە بردووە چکەیە مەسەلەن بەس ئەوەی کردیتە ڕابردووی ڕاگەیاندن بەس ئەوها ناکەن ئەوان مەزبووتن لەو مۆزوعی ئەوها ناکەن یعنی بێن شتەکە لە ڕووی
ئەو لەگەڵ یەک نەگونجێ لە ڕووی ڕێژەوە لە بینی دانانی ئۆکێ ئەوانەش سەپا ینی حفت و ئەو دەیە سەپا حەفدەش لەوێ لەگە بیست و حەفتەکەی غەڵەتیان کردیە وەلەو باشە ینی هێشتا ئەو تەڵەبەی کە پرسیارەکەی کردی لۆسی ڕاستە هەر تەمەشاکە خۆ ئەوانە زۆربەی مەجالیان نەبوو مەسەن تەمەشای ڤیدیۆ بکەن بۆ 263 کەسە ناو گرووپەکەین لەسەر مامەستای مەکتێبێ دەخینن لەسەرەوەی دەخین بەس هەر زانیتیان تا 56 هەر زانیتیان کە بالفعل ئاگایان لێیە دەبی بزان لە دانانیەکەی چێهانە نزیکە تەواوە دوورە هەتا لەوێش ئەوی هەڵبژێن زانیتیان لێرە نزیکەکەیە لێ لێرەش سیەکەیان هەڵبژاردیە کە نزیکەکەیە ینی هەم ئەوەیان نزیکی دانانیە هەم ئەوەشیان نزیکی ڕاگەیاندنە طبعا هە بە ڕابردۆشیان باسی ڕابردۆ طبعا ڕقەمیە کە تا حەفت هەموو ڕابردۆکانە بەس ئەلێرە تەڵەبە زۆرتر وە بزان پێوە بین لە پرسیارەکەی پاشەوی کە دووشتیان ئاگایان لە بووی نیە بوو ئەوە زۆر دەینەوە لە بەکەلۆرە چەندجار تەڵەبە بەوەی وەبووینە بەو بووی ئەو بووە دەرێ ئەگەر ڕستەی خۆزگە زیاتر لەوە پیر بوو بە بکەینە شێواز ڕاگەیاندن دەبێتە چە تەنها نیوەش کەمتر وەڵامیان ڕوو ینی تەقریبەن نیوە 49 وەڵامی ڕاستیان زانیە وەکاین تکە ئاگایان لێ نەبووە ئەوە نابی ئە و بی و سی غەڵەتە زۆربەیان بەچوە بووینە بە ئە و بی ها ئەوە لەبەرەوەی کێشەی بووەکەیان هەیە بووەکە ئەوە بەخۆی کووە ئەو کارە پیر بوو بە لە پیربوونی هاتیە پیربوون خۆ نایبرێ لە پیری هاتیە بۆ پیر کار نییە پیر هاوڵ ناوە بەس پیربوون چاوگەکەیە پیر بوون ئەو جەلوێ دەرمە تو دایمەن دەیەکەی لێ دروست کە قەت غەڵەت ناکەی تاوان کاتی شت لە کوردی گەلەک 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 زۆرکە ئەدەبەکە ئەگەر بزانی دەزانی نەزانە ینی ئەدەبەکە کاتی ناوێ حەفت ئەوە کەش ڕەوان بێژەکەش ئەوەندە کاتەی نایە کاتەکە زیاتر لە ڕێزمانی سەرف دەکەێت لە کوردی هیچ گومانی تێدانی ئەوە هیچ کەسە شم نەی تێتا ئێستا بڵێ لە کوردی کات بەشی نەکردمە قەت قەت ڕەقەم یەک دوو سێ چار هەمووی دروستکە تەدریبی لەسەر بکە بەخۆت لێڕادەی لێمە ئەو هەموو کاتەی لەوەی سەرف دەکەین دروست دەکەین چکە ئەو هایە فێر دەبی نەک بەفشە برێن ئەوە وەچی مامەستایەکان کوسان برێن ئەوە ڕاستە و لۆت ڕوون نەکەینەوە چیە هەموو پێپشان نەدەین شتەکە بەشێک لە ڕاستیەکان بڵێن ئەویت کەش نەڵێین پیربوو با لە چاهاتیە لە پیربوونی هەر نوونەکەی لێکەوە بەخۆی دەبتە ڕەقەم یەک ینی پیربوو طبعان ئەوانە لە بۆ کەسی سێمی تاک یعنی ئەگەر بکەرەکە کەسی سێمی تاکی لێرەش کەسی سێمی تاکە پیربوو دوایا دەرێین پیربوو بەس ئێچ لۆ زیاد دەکەن چکە بەخۆی دووبووەکەی هەیە پیربووە دەبتە ڕابردوین تەواوی ڕاگەیاندن ئەوزارە دەرێن پیر دا بوو دەیەک لێرە دێتە ناموۆزۆی پیر دا بوو ئەو ڕابردووی بەردەوامی ڕاگەیاندنە ئەوەش دەرێن پیر بوو بە ئەوەی بنووسین هۆتەلیەتیان دیار بچکە ئەوە خۆی ئەساسی مۆزوعەکەی ئەوەیە ئەنگۆ تێکەڵ دەکەن زانە ئەوە ئەسڵەکەیە بووەکە ئی خۆیتی بووی یەکەم ها پیر بوو ئەو بووە ئی خۆیتی ئەمە بووە چکەشی دەبیلۆ زیاتێن چکە ئەو ڕێژەیە بەخۆی بووە چشی هەیە ها ئێستا ئەلێرە ئەو پیر بووە لێرە بەس نوونەکەمان لێکردەوە گۆشە هیچی نییە ئەوە دەبتە ڕابردوی هیچی ڕاگەیان پیر بووە ئەو ئەیە بەخۆی و یان دوو ئەیە بەس لەبەر بەخۆی بە دوو کۆتایاتی بەس ئەیەکەی دەدەینێ چێشەمانێ بەس ئەوە دەزانین عەلامەتی نزیک یعنی تەواوی ڕاگەیاندنە لێرە بەشەکە لە ئەوەکەی بەس بووەکاری خۆی پیربوون بووی بەخۆی تێدایە هە لە هەمیان بووەکەی هەیە پیربوو پیربووە پیردەبوو پیربوو ئی خۆی تێدایە بووە چکەشمان ئۆزاکردی ئەوە دەبتە ڕابردوی دووری ڕاگەیاندن پیربوو بوو لە پێنجی دەرەین پیر باوەش بنووسینەوە پیر بوو بووە بایەکم زار ئەو دەبێت ئەو دەدەرێن پیر ئەوان دەی بنووسینەوە تا بووەکانتان لێ دیار بی پیر بوو بێت ئەل ئەوانە غەڵەت ناکەن تەڵەبە چونکە ئێستا زان پێتان دەرێن چ غەڵەت دەکەن پیر بوو ئەو زەبەخۆشی ڕێژەکەی بووبای هەیە تەمەشاکە تەڵەبە چ غەڵەت دەکەن بۆچی ئەوەیان پێپشان دەدەی چەند جاری ژەبەکە لێرەوە هات بۆچی ئەوەیان پێپشان دەدەی ئەو پیر بوو بە وەزا ئەو بوو بە ئی ڕێژەکەیە وەدەزان ئەوە ڕقەم چەندە وەدەزان ڕقەم حەفتە کە هەویش نییە چکە ئەحگە حەفت باە دەبایە دوو بوو بی کو زانیمان دوو بوو بی چونکە بەخۆی پیربوون بووە چی ئەسڵی خۆی هەیە
اصلي خويها كواتا او بوليرا اي اصلي وشكيا بس باكا ليرا نشاني ريجك او ريجيشي نزيشي دانانيا سالي نزيشي دانانيا ها نزيشي دانانيا كاتو ديكيا ديكيا طبعا كديكيا راجع عندي بكي نزيش راجع نزيش راجع انك ايتيا بيربو اوكي كان بيربو ليرا هيا او داري بيربو بو هوني او رقم تارا بيربو او هوني زيادة لو بيربو بيربو رقم سند رقم دو اوش هوني كما لا بيربو يدا قرن سي داري زيادة لو بيربو بوبا بيربو بوبا اصلا او زارة بيشا مشتاك او هر او شوازة هر راقان دنيا لو او داري راقان دنيا لو بشيرت او هر لو داري بيبسان راقان دنيا بوبا نابي او هل بشير ماشا بس هر بوش اگا وش اوش اللي فكرنا بو هر هونية يعني اما لا دو بير بو يدبي بقرأي نك بير بو بو با يقولش او لوي والعامي دي راز دبي تنها نيوة بس او ام باش يعني نيوة هيز نبي نيوة لما بنسان شتم لما يشتيان تاقي كرتو يا كم تاقي ما كرتو اي اگان لي او بو بشك لكارة اصل لك خوي بير بون او يعني زانية او صفات لونه شتش كش يعني زانية زانيتيان اگا زانيتيان او نزيچي داناني شام شتش كش يعني زاني زانيتيان اگا او نزيچي داناني بي نزيچي راگان نكيد بتا بير بو او ايشان ندي يعني او انيت كش يعني زاني او انا او برسياره هموش تكاين تاقي كرتو ولا مش شو طلبي يعني زان يا كم زار ام بو برسياره او صفات لونه تاكيد دبن بويكا دزاينت بوكا بشكل كارك اذا زاني هر رجو علامه كيتسيا دزاني نزيكو طواو بردوام و دوری راگند لیک زداب کاتوا دزانی سر رجکی دانانی رابر دوی دانانیش لیک زداب کاتوا که نزیک و طواو دورکه او بردوامی نیه طبعا دانانی که در رابر دوی بردوامی نیه رانا بود و کشه هری اقل بخوی او او های شکا یعنی لوی اما ادی هشتم دبت رقم هش لیره چه دزانی؟ پیر دبیت پیر دبیت وای پیر دبیت زور زاریش برو تماشا اسیل کن که او دوشتن لو لیتی کل دکن او پیر دبی تو پیر دبوی پیر دبی تو پیر دبو زور زور تی کل دکن طلبا و ده زن او رانه بردو و او رانه بردو نیا او را بردوی بردوامی را گیندنا را بردوی بردوامی را گیند تا ختم میر موسم پیر دبی هر او دی بکا به طواوا لبو رانه بردوی دانانی که دبتت سه پیر دبی پیر ببیت ها دو با ها او با اکل ده یکی هات یا بیتا چکشی خوی هیتی پیر ببیت او زالا کردی اندک زار او با اش دطان لابن لچکاتا چی دطان لای به هر بی پیر بیت اگر پیر بیت او ها اندک زار دطان لای بین لچ وقتا چی دطان لای بین اگر بشتا لگ اگر کار کارا کت بی لیگ دراو بیتن دو باش بکرد بو نمونه لیگ دراو کارا چی لیگ دراو مام پی بله آماده بون آماده بون ها آماده بون لطو تاتی او لبونه که یو لگا آماده هر دو چند معنی هن هیا بطنه بطنه لوی لیگ دراو دریت سه آماده دبیت آماده ببیت آماده بیت بطنه بری آماده ببیت جدکه رقم نو یعنی رانه بردوی دانه این دبتا آماده ببیت بس ده طاني تي لي بكي باكي نري اماده بيت بله اگر اماده بيت خلاتي دكين ها بس طاني بري اگر اماده ببيت خلاتي دكين ما هر دوشان لو لو او انا دبي بس لا تسكار شي نا طاني باكي لا بي اگر ساده بو ساده وا نمونه خندن ها خوند خوندن مثلا دريت دخوين دبتت رانا بردوي راجع انك دبت دخوينت دخوينت رانا بردوي راجع انك ها اذا ما ما ناوي اذا ما لو يويد كانت دخوي نت اتو او دي دكيب دبت بخوين ادري اگر بخوينت سر دكيب اگر بخوي نت ها بخوي اگر بخوينت سر دكيب استا او بخوينتا رانا بردوي تيا دانانيا هر دبی او هابری نه تا این باکی لکه او هابری اگر بخواند سر دکه خونای بری اگر خواند سر دکه کس نه تا این او هابری باکی دائما پیوی بس او با داد تا این لای بی چکلو چک کارکه کارش ساده یعنی خواندن لک اوی پی کاتیم نه نیه بری کارش لک دراو دوشان لک دبی یعنی دارجا و بیتن
پێشگرەک و وشەکیان لێک دابی وە یان نا لێ لێرە ناتوانین لای بین ئەوەشتان لێ دەپرسن ئەوەش چەندە پرسیار لێ هاتووە لە چەند دەتوانێ و بە ئەی لابێ وجە ئەوان بە عەمەلی شتەکەت لێ دەپرسن دەڵێ لۆ مەسەڵەن بە ئەکە دەرنەکەتێت ئەتوو تەماشا دەکەی دەرێ کارەکە لەبەرەوەی لێک دراوە بۆ منە ئەدی لە دارژاوی دەتوانین رابع لاب بین یان نا لە دارژە مەسەڵەن ڕا هێنان ڕاهێنان ها بزانە ڕەقەم یەکی ڕاهێنان لە بۆ کە سیستەمی تاک دروستی کە دەبتە چ پێدا بڕۆ ڕەقەم یەک ڕاهێنا ڕاهێناوە ڕادەهێنا ڕادەهێنا ڕاهێنا بوو تەواوە ڕاهێنا بە ڕاهێنا بوو بە ڕاهێنا بووێت ئەوە ڕابردووی چیە ڕابردووی تەواوی دانانی ڕقم شەش ڕاهێنا بوو بە ئەوجا ڕاهێنا بێت ڕادەهێنێت ڕابهێنێت ڕقم هەشتە بەڵێ ڕقم هەفتیشت گۆ ڕاهێنا ئەوجا بووبای پێوە دەنێ ڕاهێنا بووباهێ ڕقم هەشت گۆ ڕادەهێنێت ڕقم نۆ پێچە ڕابهێنێت دەرێین ئەگەر تابیەکە جوان ڕابهێنێت تابیەکە دەردەچێت ئەها لێرە دەتوانین برێین ئەگەر قوتابیەکە جوان ڕاهێنێت یان ناتوانین برێین ئیلا دەیبرێن ڕابهێنێت یان دەتوانین برێن ڕاهێنێت چ دەرێنان بۆ لێ دکتۆر ناتانی منیش دەرێم لۆ ناتانی لە کتێبینگۆ ڕازی بی بەوەی کتێبینگۆ لاکنەمیانتیان لێ دەم ئەگەر قوتابیەکە جوان ڕاهێنێت قوتابیەکە دەردەچێت یان یەکە چکە دەرێ ئەگە قوتابیەکە جوان ڕابهێنێت قوتابیەکە دەردەچێت لەکنە من هەردووشی هەرەوێ بەس لە بۆ بخوێنێتەکەی ناتوانین کەسمان ڕازی نینە بە ئەەکەی دابین بە کەس نارێتن ئەگەر جوان خوێنێت دەردەچێت هەردەبی برێ ئەگەر جوان بخوێنێت بە ئەەکەی هەردەی برێ چکە کارەکە کارەش سادەیە وەیانبرێمتانین لێ ناتوانین زمانزە ماداوانە یاگەیان لێە پەرستان لە کتابی دەڵێ بە پێشگریش بدەبیتن یعنی لە کاری دارژا و لێک دراو دەتوانین بە ئەەکەی بڵین یان نەرێن ئیرانە بردووی دانانی داڕژرا بە پێشگر دەکەی لا ببێ بەس بۆ شەرتێ بە پێشگر پێشگر بی بە پاشگر نەوی کا کارێکی داڕژرا و مام پێبرێن بە پاشگر بوو بیتە داڕژرا و نەک بە پێشگر دەبیتنڕاهێنان بە پێشگر بوویت چکە بە خۆی هێنا لە هێنانی هاتی ڕایەکمان هێنانەوە ئەوی دووبارە بوونەوەیە خۆ ئەوی وی نییە ئەو کارە خۆی ئەسلەکە هێنانەوە لەکنە گۆ بەچ یان بە داڕژا و دانا هێنانەوە یان هەر بە سادا داڕژرەوە هێنانەوە ئەوەکەیان بە پاشگیر دانان کەواتە ئێستا مە هێنانەوەکەی با بکەینێ کەواتە دەرێن کەواتە هێنانەوە ناتوانین لای بین وە نیە بە پێی قسەی وان دەرێ ئەگەر پارەکە ئەگەر پارەکەم بۆ بهێنێتەوە دڵخۆش دەبم ئێ دەتوانی برێن ئەگەر پارەکەم بۆ هێنێتەوە دڵخۆش دەبم نەخیرچی ئا ئەنگۆ ئەو هەیە شتەکان فێر دەبم نەک بەوەی هەر تێبینی قۆڕ بێ مەعناتان پێبرێن لە واتەی کوردی یانی ئەو شتە ناگونجێ ئێ ئەوزە یانی ئێستا کەنجینێ بە ئەەکە ناتوانین لای بین ئەگە کارەکە سادە بوو یان دارژا و بوو بە چ بوو بەس بە مەوە بەرزەی دارژاوەکە چبی بە پاشگر بوو بیتە دارژا و نەک بە پێش وەیە لێک دراو دارژرا پێشگر وایە ئەدی باشە لێک دراوەکەش ئەینەن بەس بە پێ بەس کە لێک دراوە پێشگر و پاشگرمان نییە لە لێکدادارە ینی ئەنگۆ بە پێی کتابین گۆ هەموو لێک دراوەکان دەتانین برین بە ئەەکەی یان نەرێن وەنیە هەموو لێک دراوەکان هەمووی دەبیتن بەس لەبۆ سادەکەی لەبۆ سادەکەی هەت ناتانین لای بین ینی ئەوە بەس لە بۆ دارژاوەکەی دوو زۆرمان هەیە هەندێک جار دەتانین لای بێن ئەگە چ بی ئەگەر بە پێشگر بوو بیتە دارژاو بەس ئەگە بە پاشگر بوو بیتە دارژا ئەوێش ناتوانین لا بین
او صار نوع على بو من دربتي نوع يا كم تيا صار ابو ابدا نابي باكي لعبي لذيش كش نابي باكي لعبي اجا دار جاو بو باش غربو وي نابي باكي لعبي لو دو حالتي دو حالتي شمان هيا دتوين برين يان نري سياوانيش ليك دراو بي يان دار جاو بي بس باش غربو بي تدار جاو او هذا بيشتكان لبو خود اوكي اساني كي لبو خود يعني حالات دو حالات من هي ناتاني باكي لعبي ابدا تبي الا بري جهانا ساده ودارجاوي بباشكري ويا بله بله يعني حالات بيري يعني دو حالات من هي دكري بري يعني ايش تي اللي يقدر او دارجاوي بباشكري بس دكتور استنى لسر يعني لسر زمان ناتاني تطبيق كان يعني استنوا استنوا لبرنامج بخواي باشكري بزاني كتابك ايش تدريتن خود دسر او کتاب کدر رات که هندک شت ه اما لزمانی خو من دلین ته بک نه و او هاب کین ما لو چه ش دروز د ویتم خاصا لبینی شه و زارکان اولی والله دکتور او مته بینی با فکریان بی طاقت نی لبرته ای بس او زور تدریب کی د زاین لبک لوری سیان لتو د ویتم شت ایوان زور آسانه یعنی او هانیه بری نطانی حلیته چکش والله ما کانت ک دیاره غلطه بس تک ه غلط د ویتم والله ما کانت مثلا زناوکانی انداز لیدا بکری انداز لیدا برکاری انداز لیدا زور لا و دتانی پرسیاری کردی بگه والا ایران هر یک شد نیه هر یک رایگان نیه بس دبره راهنانی هم پینا کن بزور بی طلبه ها مستایا کن هر پرسیاری بکر درشن لپیش حل نکن اگر حلیش کن بقصه خوی هم پرسیاری که در درشن اصلا که ناره نو نه اصلا که زیاوازه لوی که اول صبوری در مسی زور بی زبرو تماشا که او بشانه نیه او اصلا که بکاراتی او لو خوی شته چی هاو شیوی وی دینیتن دو اش غلط درده تیوتن ای با کلوری و ها بفشا داینان هم زور زور با دوانی فکریان لکتو دا زانن تدارین بزبط او چشه یا لو کارانه هی که با خوی بوکا بشک لکارک خوی بلا با اوانه زور تکل دکن چکو دا زانن او پیر بوبایا و لهموی زیادر و شاینای توتن زا طلبه پیو بوا او وزا او بوبایا ای رجی اوه او بو بای و زام بو بای نه زام بابا او بو ای کاره که خویتی او بای رجه که لیره بکنه چرا اگر او بو بای ای رجه که بعد بای بوچ کش معنی بی کاره که او بو ای کاره که پیر بو بای کش ای رجه ای تیار رجه ای رابر دوی دوری دانانیا پیر بو با او زور زور تکه او اندس او ایده این نوا او و چی او ای تازه منی نیست ما او پیر بو بای او ایده این نوا اتابزان طلبه بتلیګ ددنه اوه ایا بالفعل اگان لی بو کبشکل کارکی لو بتنش کارج یعنی تو قدی تاوګ تبیو قدی تاوګ کدی چنه نکله کدی تقاد ونیه تو قدی تاوګ تبی بای پی ون دپتس دپت رقم 5 رقم 5 دک نمت یا را بر دوی نزیچی دانانیا او زد دانه بزان تو دزانی را بر دوی نزیچ دان یم بر را بر دوی جوری دانانی لچ ددی او تسکو بو کی لگه باید که پیک ودری او هر دوچان این ریزه که وزنیا لیه غلط دکم. باز او باشه است. نیو لیر زاینتیم، بس تقریبا نیوش پیو بینه که آگان لوی نبود و از آیا دکره آگان لوی نبودی که بو که باشه که لکارکی و آگاش یان لوی نبود او دکره تا راجعان دم. یعنی اگه تو کتیه کم زده بی اوی بزنی او نزی چی دانانیا؟ که اوت زانی اوز دزاین راجع نکی دبته دبته پیر بو منیا دبته پیر بو اتیشی دانیا لیره لهیتی اند دانیا لیه هیچ کاملا من راست راز نیم تا هیچ کاملا من راز نیم اول آن راسته به همون کو غرد نکن کو او همو بو اگه تدریب که هیچ غلط نکه ایده با کلورش چنده ها زر پسیاری لو نوعین اینه تو او بوین لگه او که تکل کردیه طلبه لین تکل فقیره خوی پسیار گران نیه ناشتان گرانی کن بس او ایا تدریبی هم پی کردی بی هر دی هم پی بشانده بی بی اگزاری او دوتو با خود دزاین بس انگو چپ کن لو پسیاران چا او کم دائما دی اکی جلوس کن دائما دی اکی جلوس کن دی اکی جلوس کن مستحیل غلط کن زاری بره وازی لبینه او باسی چی دایتم من چی ندایتم را با من دی اکی لپیش خون بنوسم پیشتریش رقم اکن لیمش که دزانی رقم یک تیه دو تیه سه تیه تر تیه پینج شش هفت هشت نو ده همو دزاین تیه ریز اکن او ده بینی ها داری راب زم تی ده او ده گلوی تی ده گونزه استالی را خوزگه زیادر لوا پیر بو با
او رابردوی نزیچی دانانیه که دبی لرابردوی نزیچ را گیندن بگرین که دبتت چه پیر بو پیر بو شیطه دانیه که آتا هیچ کم لمانه رازن باشا اولوی بچکتا نرواله من او درنزان فیرکاری زو گرنجی تیده ایا یک دنیا شدید که اکی اوی زو پرسیار لی هاتو اید اطانی لای بی لای نبی پرسیار لوی هاتو لوی هاتو لگورین ریجه کن هاتو هر او دیه نی او دیه او دیه من تازه باسمان کرد انگو یک گوارز و بزن بس اوی دخین لما یک گوارزی اوانه دخین او زدو هر فیرشتن نکن بزن هموی اوی اما پر پرسیار ما حل کرد اسیلی 2021 ولی یکم بیان دوم بو پازده پرسیار لبیست و پنج پرسیار که رزمان هر بس باو دیه حل بودیم پازده پرسیار پازده پرسیار یعنی تصور که چند گرنگه اوی بزانی او وقتی او نیوی کورسه که دکتر رو بزانم ایه نه تو هم فیل لیف کن نه چکا تو کنترولی هم وز عکت کردیه دزانی چهن چهنه او شانه تو لیگه لی او سینوسیه زاره ورا توی خود درست که او زاره ها او لیره این لیره دانه او لیره این لیره دانه او میدسان چهن چهن طاوی شکا پیگ دو بسیارش فیزیاش من کرده بو بز لیره لو لایوه و اینه کن بسر او حتی ما شایش لکه امزاین چند کس پیو بو چشه طلبه ویا لیره لو بسیاری دزانن کلو متر لسه ساعتی بکنه متر لسه ترکه بز نازم متر لسه ترکه بکنه کلو متر لسه ساعت اها و بسیاره و تو منظورترین خیرائی اوتومبیلک بخوی لکتاب تن دنوسره اوتومبیلک لیره پاشم او ها دنوسین بیلک از لب اسیله و هنوسی لب منظم و هنوسی نه زم لب اسیله داره با کیلومتر داره ها از ارتنی خیره ای تو بلک با کیلومتر لسر ساعت زمعت با کیلومتر لسر ساعت آوانه ای والا می سیاه هل بجار بیا سیاکا او با متر لسر ترکیه او تو چه حلت کرد او رقمت لو درده راسته بس او ای که درده متر لسر ترکیه نه او بیاسه ای متر لسر ترکیه لو درده او دوه شرحی لکه این بلیره نه بس ما قلت ما بكيلومتر لسه ساعات يعني اتو يستا اوي طلب انا زاني اوي بكاتو كيلومتر لسه ساعات بابا اصانك نوي وي كي كيلومتر لسه ساعات زور اصانه سري كيلو سري متر نيبي كي كيلومتر دابشي هزاري دكي خواري تركنيا يك تركاتا بكي ساعات دابشي تن دكي يعني يك تركيا ها خواري متر لسه تركيا يعني يك تركا دابشي 3600 دكي او ذات دكي اوی دگری او کو یک رقم تماشا اید که اوی دینی سری عکس دپتا دپتا 3600 دا بجی او دو صفرا لگه یک درون دپتا 17.836 دا بج دا دکاتن دکا 64.2 او تدرین با کیلومتر لسه ساعت بمانده با تنها 17 لسد زانیت یعنی اوش ده حل 17 لسد گلگ لک کما یعنی امن استالوم کشف و لفیزیا لفیزیا خاصا لبیرکای زور بی زوری غلطه کن لوی نیه که یاسا یکی نازانی لوی که حاسبه به غلطی بکردنی یعنی یک کن نازانی بگوره آگای لیکی نیه اوش ایله به تدریب تابه بیتن او ها زازر به پسیار دو بکن میشکل او زار آگا در تو بره و حالا مجرد پا مشاکه ساتا بیشت پین تو بین بیان حالا جرده بیتن باشه سیاره هی سیاره اعتیادی 642 کیلومتر لساعته چی برو است انگو انگو داره کابرا دعمی کردی کوره بابا لسا 120 دور او زاین تند او تار قاتی 120 زمان کوره پینت قات شش قاتی بیا 642 سیاره هی سیاره اعتیادی سیارت که هی است سیاره که هی پیتم شندن با اون دقا مایا سیاره که هی روزم فرست اس اس سی پیدرن شتشی وای پیدرن واو با بی کمو اویان بز وچی تیاره و صاروخی او سیاره اما شاکه است پیتا هم شانده ما چی تهره و صاروخی ها باشا highest car speed اما شاکه ای اندی نظام اندی نوی سریع ترین سیاره تا استا لمیجو دیارنیه لما تا استا thrust SSC که اندی گرین بوده هاجوش اندی گرین بوده هاجوش سرعتا کشی گیشتا چندی با کیلومتر با میل گیش تا 763.035 میل لسه ساعته چه بزن گو با کیلومتره گیش تا چندی سرعته که 1227.985 کیلومتر لسه ساعته چه بس که اوش تا چی او سیاره اعتیادی نیه نه اندی گرین سیاره که ببینه هر زراود بیده چیتن اندی گرین سیاره که ببینه او بو او سیاره که زمعه تمشای ویکن یعنی معقوله
طلبتون أولاً يا مشاركية زور بيم سير رابك أو كيف كموا معقولة زما طلبتون أو سارة أو جالي أو سارة يا صاروخة وا ها أخشصة تلودو كيلومتر لساعات شي كودة في سارة أتيادي هي بتواني تلا لسياسات تندى أخي أنقو سارة أنا هيت ستاندي تيا سارة تاسياسات بروان حتى دو صوت بنزا دو صوت شخص دكتور هي تاسياسات الزور بيم ايه بس كا هي هتا تار ساتي بروا مثلا كاكا نعم هتا ساتي بروا مهما نحن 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 لو تزيد يعني لقال تارينا ما يمكن اول لتزيجي لازم لتصحرايا تشتاقي كنتو او ساري انا ديقري هتا استال لو يسريع ترنبو او ساري او هاد روستيان كوديا باشا انا ديقري خيراترين او ايقوات ما هزارو تندبو هزارو دو ساتو عوندة كيلومتر لساعات شروشتيان قلق زورا لكن أنا نطلع سريع بروي دكتور نازم أوقف كريان كده أنا. هو؟ درم لكردستان لبر قرط وتاس وأنا نطلع سريع بروي أوقف كريان كده عند. يعني أنا هم زور بيم سيرة سطابي ستبنت أوان هالبجارية يعني زور بيم سيرة باش السيارة هي لك نجهر لها زادة شيء دنيا إني سيارة بتوعين تشتغل في الهدوء كيلومتر لساعات شيء بروح خاصة أول أقصر روا شيء بعض نهيشة يعني هار او کابرد دبی هر رات واینا سعر نیه نه بتوانی آن ده آن سعر اتیا کنی از داده کنی لبرا آن زار زار پیسه ای آن از طلبه و چی ربات یعنی کردینه ربات امدو و چی ربات یعنی کردینه یعنی حتی ایش زار زار معقول نیست صد و هفته و هشتش گلگلک سرعت یعنی چقدر دلیل رای رو و چی باز نیه در واقع که صد و هفته و هشت بروی تو ولی سد زاده چی راست صد و هفته و هشت بروی خطره زار زار خطره واسط و بیست دعم دکا ناد لیدر ناتی زور بیان لیدر نات نگه لو سرعت برزانه بکنی بقایش و با اوش و لیدر ناتی یعنی زور زحمت او سرعت آنها او یعنی قید نه که سطح هفته هواش لکش که هندک سطح تارده بس سطح بیست پینس شست سطح تلو دو چیلومتر لساعته گلگ زوره اشتیمایه هل دنیایه نیه از لوی ام درم او چه روبوت یعنی لیکر دینار او که در دینو نازند معنای تیقسه که یعنی لیه مده معنی اوانا راست که اینو لناو شرح تدریبه که خوامانو ویدیو یکن که درستی دکن حتی طلبه بره لیرا ببره که که راست بزنیم تی گوتیم اوانا او سیه سطا تلوسه هلیم جاردیم اوانا غلطکان لویا بمتر لسه ترکان هل جاردیم او رقم درده لو چه حلی لکی فزو متر لسه ترکیم ملک سیاره که گوتی تمام بچیلو متر لسه ساعت لوی شخص سیاره که راز ببین أدلوا يا ليرا والله مراس هو يا ممتاز والله من هالشهر كذ ما سطع هجدة باش أخوا خير من السين سطع هجدة كذ والله مدايته بس أجان ليك يعني ما بس أو برسي عري جورتين ما بس ما ليرا أو يك كم زان دزاني بجوريتن يعنى وآية بالروبوت كراينا يعنى وكل روبوتي هاش صوت سلوك كان هالبجاردية أو مزور بيسيرة نازم او رقمه این کولو درد شو بخوی یعنی خوی او رقمه زنی کو بخوی بی 17.8 تکی بکی چلومتر لسه ساعت دبتا 64 پوین دو بس دیاره پوین تکه این ندیتیا یکسر گوتی شش تار دوم لو درهت او یعنی او یکسر لیده یا ببین فکر پیاتو کرو باب سیاره نیه لهی زاده چی دنیا بطوانیتن او سرعته ها بیتن 64 دو خاصتا اگر زیه که ری رو چی باز نهی بیتن هزار ناطای ولی زاده اتیادی ناطای از لر روی باز نی او ها سریع بروی دکتر وقت کلاس دیو نه والله ویدیوی کم